ئێمە لە 25 نۆڤەمبەرا پەیاممان بۆ هەموو جیهان بۆ هەموو ژنان لە جیهاندا ئەوەیە کە هەموو بە توانامانەوە تموحمان لەوەیە کە بە هەموو توانایەکمانەوانێ بتوانین ڕووبەڕووی ئەو بەرەنگاربوون و بەرەنگاری توندوتیژانە ببینەوە کە ئەمڕۆ بەرامبەر بە ژنانی گەلەکەمان و سەرتاسەر لە جیهاندا دەکرێ کە ئەمەش کارێکی قێزەونە لە مێژووی دنیادا کە تۆمارێکی قێزەونە بەلایەن ژنانەوانێ کە ئەمەش لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی کە ئەگۆڕێ بەڕاستی چکە هەندێ لە وڵاتانی وەکو ئێمە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە زەبر و زەنگێکی یەجگار زۆری لەسەرە کە ئەمەش هەندێ جار زۆر جار ئەبێ بە خۆڕسک یعنی توندوتیژەکان ئەبێ بە خۆڕسک کە لە دایک بوونیان و منداڵ کە لە دایک دەبێت کە ژینگەیەکی لەباری نییە کە کاتێک لە ئەو ئەو منداڵە ناوسکی دایکیا بووە کە تووشی جۆرەها کێشە بووە دایکەکە کە ئەوش تەئسیری لەسەر مناڵەکە کردووە کاتێک کە جارێکی کە لە دایک بێت یەتە ژینگەیەکی نالەبار کە ئەوەش تەئسیری هەیە لەسەر ئەو کەسە لەسەر ئەو مرۆڤە کە توندوتیژی فێری ئەوە بێت توندوتیژی بەرامبەر بە هاوڕەگەز یاخۆ بڵین بە ڕەگەزی تایبەت کە بۆیە لێرایە ئێمە بەڕاستی کارمان زۆر کردووە وەکو تۆڕی هاوبەشی ڕێکخراوەکان لەم ڕۆژە ئەمانەوێ خزمەت بە ژنانی گەلەکەمان بکەین خزمەت بەو ژنانە بکەین کە بەڕاستی تەواو یعنی تووشی زۆر لە کێشە کۆمەڵایەتەکان بوون یان ڕوبڕی کێشە کۆمەڵاتەکان بوونەتەوە چونکە ئێستا بمانەوێ نەمانەوێ تۆڕە کۆمەڵاتیەکان وای لێکرد لە هەموو ماڵێکا هەیە کە بوو بە هۆی ئەوەی سەبەبی ئەوەی کە کێشەکان زۆر بووە لە ڕووی توندوتیژیەوانێ کە ئەمەش ئەبێ کاری بۆ بکرێ و وا بکەین کە ئێمە وشیارکردنەوە لە ناو کۆمەڵگامانە کاری بۆ بکەین. کە ئەمیش لە قوتابخانەکانەوە دەستی پێ بکەین لە خوێندنگاکانەوە دەستی پێ بکەین کە ئیشی زۆر باشمان کردووە زۆر جار ئێمە وامان کردووە کە گوشار بخەینە سەر دەسەڵات بۆ ئەوەی کە کۆمەڵێ شت هەیە لە تۆڕە کۆمەڵایەتیەکانا نەکرێ وەکو ئەو کەناڵانەی کە بەڕاستی بەداخەوانێ کە ئێلم هەندێک کەناڵمان هەیە کە کە جێگەی ئەوە نییە کە بەڕاستی لە کۆمەڵگاکەمانە وا بێت کە بتوانین ژنانمان وا بێت کە بتوانین دەستبەرداری ئەو ئەو کەناڵی بەڵام لە کاتێکیشا ئێمە ئەبێ ئەو کەناڵانە وا لێ بکەین کە بتوانین کۆمەڵگا وشیاری با بە کۆمەڵگا نەک ئەوەی کە ناوشیاری بڵاو بێتەوانێ یاخۆ بڵێن شتێکی وا بکەن کە بێتە ناو ژنانەوە بە عام. تەبعەن تا تا ژنان وشیار بێ ڕەگەزی بەرامبەر زیاتر توندوتیژیەکە چونکە ژنان کاتێک کە وشیارە بێ پێی قبوڵ ناکرێ ئەو ناوشیاری کە بەرامبەری هەیە ئەکرێ ئەو ئەو توندوتیژی کە بەرامبەری هەیە چونکە ئێستا بمانوێ نەمانوێ وشیار بڵێین توندوتیژیەکانیش جیاوازن یانی توندوتیژی کۆمەڵایەتیمان هەیە ئابووریمان هەیە سیاسیمان هەیە ژینگەییمان هەیە ئەمانە هەمووی بەڕاستی لەبار نییە بۆ ئەوەی کە ئەمڕۆ ئەم توندوتیژیانە بەرەو ئەوە بڕۆن کە کەم بێتەوە بەڵام ژنان ئەمڕۆ نەک لە بۆنەکانە پێویستە دوانزە مانگە ئەوان دژی توندوتیژی خەبات بکەن دژی توندوتیژی بجەنگن بێنە سەر شەقام بۆ ئەوەی ئەو مافە ڕەوانەی خۆیان بەدەست بێنن، هەندێ شت هەیە بەڕاستی ئەکەوێتە سەر ئاستی تاک و خێزانەکان، کە خێزانەکان ئەبێ خێزانەکان وشیار بکرێن لەوەی کە ئەم توندوتیژییە بەرەو لەناوچوون بچێ نەک تەشەنە بکا، ئەویش بەهۆی هەندێ جار تۆڕە کۆمەڵایەتییەکان سەبەبی ئەوەن کە توندوتیژی زیاتر ببێ لە خێزانەکان یا لەسەر ئاستی تاکەکانە، بۆیە لێرە ئێمە پێویستە پەروەردە هەنگاوی باشتر بنێ بۆ ئەوەی کە تاکی کۆمەڵگا وشیار بکاتەوە. پێویستە ئێمە خێزانەکانمان زیاتر وشیار بێتەوانێ دایکەکان مامۆستای یەکەمی خێزانەکانیان بن باوکەکان مامۆستای یەکەمی خێزانەکانیان بۆ ئەوەی تاکی تەندروست بەرهەم بێنن. بۆیە ئێمە لێرە من ئەمێ شتێ بڵێم بەڕاستی ئێمە من هەمیشە دژی ئەوەم لە بۆنەکانە هەوڵ بین یاخود چالاکیمان هەبێ ئێمە بەر ئەبێ هەمیشە ئێمە کادری مەدانی بین بۆ ئەوەی کە کۆتایی بەم توندوتیژیانە بێ لەسەر ئاستی تاک ناکرێ ئێمە لەسەر مێزەکانمانەوە یاخود لە شوێنەکانمانەوە یا لە کەناڵەکانمانەوە دوو قسە بکەین ئیتر هەر ئەوە بەسە ئەوە بەس نییە ئێمە زۆر جار من پێویستم بەوە هەیە کە ئەوەندە هیلاکم لە پێناوی ئەوەی کە خەڵک وشیار کەمەوە پێویستم بەوە نەبێ لە کەناڵێکەوە دەرکەوم پێویستەوەی کە خۆم کە خۆم یانی مێژووێ تۆمار کەم کە کە مێژوو قەرزارم بێ نە قەرزاری مێژووم لێ لەبەرەوە ئێمە پێویستە بەڕاستی هەوڵی تەواوەتی بین وەکو کادر وەکو ژنان. کە هەوڵ بەن ئەو توندوتیژی کە ئەمڕۆ لە خێزانەکانا هەیە لەسەر ئاستی تاکا هەیە لە کەناڵەکان یاخۆ بڵێم تۆڕە کۆمەڵایەتیەکان هەوڵ بین کە ئەم ئەم توندوتیژیە کەمتر بێتەوانێ بن ژنان ئەبی یەکگرتوو بن هەمووی هەموو لایەک یانی لەسەر مەسەلەی هەموو ڕەنگەکان ئەبێ یەک یەک مەهامیان هەبێ ئەبێ یەک تەوژمان هەبێ بەوەی کە چی بکرێ بۆ ژنان یەعنی بەڕاستی ئێمە ئێمەی ژنان ئەبێ لەوە لەو پاشکۆیەتیە دەرچین کە ئەمڕۆ ژنان ئەگەر بێت و ئێمە ببینە پاشکۆیەک کە لە دەسەڵاتێکا بێت هیچمان بۆ ناکرێت پێویستە ئێمە وەکو ژنان هەموو یەکگرتوو بین و ژنان زیاتر دەنگیان دلێر بێ و هەموو شەقامەکان پڕکەین لە دەنگ، لە دەنگی ئازاد بۆ ئەوەی مافە ڕەواکانی خۆمان بەدەست بێنین. جاری وایە ئێمە وەکو ژنان بەڕاستی توندوتیژی سیاسی هەیە لە ڕووبەڕووبوونەوەیە لە حیزبێکا، لە ڕێکخراوێکا، لە شوێنێکا، بۆیە پێویستە ژنان یەکگرتوو بن بۆ ئەوەی کە بە تەواوەتی ئەو مافانەی کە ئێمەمان یا تموحمان لەوەیە بێ زیاتر ژنان بەرەو باشتر بەرین یاخۆ وشیاری زیاتر وشیاری زیاتریان بکەینەوانێ کە خۆمان خۆمان وشیار کەینەوە بۆی کە ڕووبەڕووی ئەو توندوتیژانە بینەوە کە چۆن بتوانین ئەو توندوتیژانە کەمتر کەینەوانێ لە خێزانەکان لە لەسەر ئاستی تاکە یا لە خوێندنگاکان بەڕاستی ئەمڕۆ نەوەی نوێی ئەم ئێستا پێویستی بەوە هەیە کە بەڕاستی وشیار بێ چۆن وشیارە بێ ئەویش کە وتمان باسمان کردمان لە ڕووی پەروەردەوانێ کە دایک دەوری تەواو ببینێ باوک دەوری تەواو ببینێ لەوەی کە چۆن مناڵەکەی پەروەردە بکا و تووشی ئەو توندوتیژیە نەبێتەوانێ ڕێکخراوەکان لە ڕووی چەندایەتیەوە کە ئەون ئەوەی ئەیبینین بەڕام لە ڕووی چۆنایەتیە بەو شێوەیە نین کە ئێستا ئێمە لە تموحی ئێمەیان نیە بەڕاستی لە ڕووی چۆنایەتیەوە چونکە ئەبێ ئێمە وا بکەین کە دەسەڵات قەناعەت پێ بکەین کە ئێمە ڕێکخراوەکان دەور و زۆر کاریگەریان هەیە لە وشیارکردنەوەی کۆمەڵگایە بە تایبەتی لەسەر ئاستی تاکەکان ئەمە ناکرێ ئێمە گوێ لەوە بگرین یاخود بڵێ ئێمە ئەبێ تێبگەن لەوە چۆن تێئەگەن لەوەی کە ئێمە کۆڵ نەین ئەوە ئەوە باشترین حلە کە کۆڵنەدەر بی لەوەی کە ئەو بەرامبەرەکەشت دەسەڵاتەکەت ئەوەی کە گوشار ئەخاتە سەرت تێبگا کە تۆ تاکێکی لەناو ئەم کۆمەڵگایە ئەتەوێ کۆمەڵگاکە بەرەو باشی بەری ئەوە نییە کە تۆ دژی کۆمەڵگاکەت بی دیارە هەموو ڕێکخراوێک کە دروست بووە لەسەر ئەساسی پێشکەوتن و وشیاربوونەوە دروست بووە بۆیە من داوا لە حکومەتی هەرێم ئەکەم کە هاوکاری ڕێکخراوەکان بکا بۆی هاوکاری حکومەتی هەرێم بێ ئەو ئەرکەی لەسەر شانی حکومەت کەمتری بکاتەوانی ئەبێ ئەو پێی خۆش بێ حکومەت و دەسەڵات پێیان خۆش بێ کە کادرێک ڕێکخراوێک ئەچێتە شوێنێک و سمینارێک ئەڵێتەوە چکە بەڕاستی ئەوەی ئەمڕۆ گوزەرەکە لە ناو نەوەی نوێی ئەم سەردەمەیە و لە خوێندکارانی ئێستا کە ئەیبینی من بە زیاتر ئەوەی کە دەرسێکم هەیە لە خوێندنگاکانە ئەوەی کە ئەیبینم بەڕاستی مەئسات دەبینم لە لە گەنجەکانی ئەم سەردەمایە بۆیە ئەبێ زۆر بە خێرایی ئێمە ئەو ئەوەی کە هەمانە ئەو وشیاری کە هەمانە ئەو وشیاری لەلایەن هەموومانەوانی ئەبێ ئێمە نەهێڵین و ڕێگە بگرین نەوەکانی سەردەممان بە بە ئاقاری خراپا نەڕۆن بە ئاقارێکی باشا بچن و وشیاری زۆر باشیان هەبێ لە ڕووی مێژوویەوە لە ڕووی ژیانەوە، لە ڕووی ژینگەییەوە، لە هەموو ڕووەکانەوانێ کە ئەمڕۆ ئێمەی ئێمەی کورد بە تایبەتی زۆر زۆر گرینگە ئاستی وشیاری نەوەکانمان بەرەو باشی بڕوا لە ڕووی مێژوویەوە لە ڕووی نەتەوەییەوە چونکە ئێمە هەمیشە داگیرکاریمان لەسەرە بۆیە ئەبێ ئێمە زیاتر خەم بخۆین لەوە لە وڵاتێکی کە وڵاتی کە ئەمڕۆ سەیرەکە لە وڵاتانی دنیا و لە ئەوروپا و لە وڵاتانی زلهێزە ئەبینین ئەو کێشەی کە ئێمە هەمانە ئەوان نییە چونکە دەستەبەرکردنی ژیان ئەمڕۆ لێرە سەختە بەڕاستی لە وڵاتانی تر باشترە ئەوەی کە ئەمڕۆ ئێمە لە هەموو ڕوویەکەوانە کەواتە ماندووین لەوەی کە ئەو ئەو ڕێگە چارەیە کە کە بێتە ئەوەی بێتە سەرکەوتنی نەوەی داهاتوومان ئەوەیە وشیارکردنەوە هەیە و کۆڵنەدان هەیە، یەکگرتنی ژنان هەیە لە هەموو لایەنەکان بۆ ئەوەی هەمیشە دەنگمان دلێر بێ کە ژنان ڕووبەڕووی توندوتیژی نەبنەوە لە خێزانەکانا، لە خزم و کەس و کارەکانیانا و لەگەڵ ئەوەشا تۆڕە کۆمەڵایەتیەکان کە ئەمڕۆ بەڕاستی دەوری باش نابینن، هەندێک لە کەناڵەکان دەوری باشیان نییە بۆ وشیارکردنەوەی خێزانەکان لەباتیەوی خەڵک وشیارکەنەوە لەباتیەوی بەرنامەیەکی جوان بچێتە ناو خێزانەکانەوە، بەداخەوە ئەو بەرنامانەی کە یەتە ناو خێزانەکانەوە باش نین وەکو ئەوەی کە ببێتە جێگرەوەیەکی پەروەردەیی لە ناو خێزانەکانە کە بتوانین بوار بە مناڵەکانمان بین کەناڵەکان یاخود تۆڕە کۆمەڵاتەکان بەکاربێنن بەداخەوە من ئەڵێم ئمڕۆ ژنان لە ئاستێکی باشانی یەکگرتنی ژنان و ئەبێ زیاتر یەک بگرن و نەبنە پاشکۆی دەسەڵات. بۆ مافە ڕەواکانی خۆیان. تۆ تۆ ئەگەر لە حیزبێکا بی ئازادی لەوەی چی ئەکەی بۆ حیزبەکە بەڵام وەکو ڕێکخراوەیی بەڕاستی زیاتر دەنگت بەرز ئەبێ بێ زیاتر تۆ بچیتە سەر شەقام داوای مافەکانی خۆت بکەی دژی هەموو ئەو توندوتیژیانە بن کە ئەکرێ چ لە ڕووی سیاسیەوە چ لە ڕووی کۆمەڵاتیەوە چ لە ڕووی ئابووریەوە ئێمە تا ئێستا وەکو کورد لە وڵاتێکا ئەژین تا ئێستا داگیرکاریمان لەسەرە تۆپ و تایارەمان لەسەرە دژایەتیمان ئەکرێ بە هەموو لێ یعنی سەیرەکەی ئێمە پابەند دەبین بە هەموو ئەو ئەو ژیانی کە ئەمڕۆ ئازادی ئازادییە داوای ئازادییەکەین لەسەر ئاستی نەتەوەکەمان لەسەر ئاستی ژیان لەسەر ئاستی وشیاری تاک بەڵام کاتێک کە ئێمە ئەمە ئەکەین بۆ چییە بۆ ئەوی ئێمە وڵاتێکی تەندروستمان هەبێ مرۆڤی تەندروستمان هەبێ بۆی خزمەتی وڵاتەکەی بکا بۆ ئەوەی هەمیشە لە خزمەتی وڵاتەکەمانا بین من بەڕاستی ئەوەی کە ماومە بیڵێم ئەوەیە یەکگرتنی ژنان لە هەموو لایەنەکان، لە هەموو ڕێکخراوەکان پێویستیان بە یەکگرتنێکی زیاتر هەیە بۆ ئەوەی بتوانین ئەو کێشە کۆمەڵایەتیانە لە ناو خێزانەکانە لە ناو بڵێین ئەو خوێندنگاکانە بتوانین وشیاریکی باش بین بە تاکی ئەم کۆمەڵگایە.